هیوادارم خەڵکی کوردستان بۆ جارێکیش بێت متمانە بەم هێزە تازەیە بکات. ئەم هێزە تازەیە بگەێنێتە پەرلەمانی کوردستان بە ڕێژەیەکی زۆر بە متمانەیەکی زۆرەوە. ئەو کاتە ناڵم 4 ساڵ تەنها 2 ساڵ لەسەر ئێمە بۆسێ. ئەگەر لە ماوەی 2 ساڵە ژیانی خەڵکمان نەگۆڕی متمانەمان لێ بسن و هەرو کاتێک سەخوان حکومەتەکە بروخێن. تەنها 2 ساڵمان پێویستە بۆی خۆمان بسەلمێنین، ڕازگۆین لەگەڵ خەڵکی خۆمان یان ڕازگۆنین. بۆیە هیوادارم هەموو ئەو گومان و بێمتمانەیی و بێهیوایی کە بڵاوەکرێتەوە بە تایبەتی دژی نەوەی نوێ کە هەموو لایەک سەنگەریان لە نەوەی نوێ گرتووە، هیوادارم نەکار بکاتە سەر ئێوە، نەکار بکاتە سەر هاوڵاتیان. ڕێگەیەکی درێژمان لەبەردەمایە. با من شتێکتان بۆ باس بکەم. لە پێش بانگەشەی 12/5 ڕۆژێک دەیانوت ئەمانە خزمەتی پارتیەکەن. دوایی بینیمانەوانی کەوایان پێوتن یاسای سەرۆکایەتی هەرێمیان لە بەرژەوەندی پارتی هەموار کردەوە، پۆستی سەرۆکایەتی هەرێمیان لابرد بۆی لەبەری جەنابی بارزانی هۆی نییە بێ بە سەرۆک، هەر پۆستەکانی ڕا کردەوە. باش، ڕۆژێکی تر هەبوو لە خوان ئەم دەمانە سەرێ یەکێتین خزمەتی یەکێتیەکەن یاخود دوای بینیمان خۆیان کەشفیان کرد کامانە پارە لە یەکێتی وەرەگرن. ڕۆژێکی تر دوای هەڵبژاردن کە متمانەی خەڵکمان هێنا و دەنگێکی زۆرمان هێنا، هاتەنە خۆمان چاوکورسیەکەمان زۆر زۆر پێکەم بوو، ئەم دەمانە دەنگیان بۆ تەزویر کراوە. کەچی دوایی کە دەنگەکان بەدەست بژێرە خۆیان بڵانە کردەوە کە زۆرترین تەزویر لە نەوەی نوێ کراوە. ئەرە من پرسیارە لە ئێوە ئەکەم، قەت ڕۆژە لە ڕۆژانەوە هێزانتان بینیوە داوای لێبردن بکەن؟ بڵێن ئێمە درۆمان کرد؟ ئیستەش درۆتان بۆکەن، ئیستەش بۆ ئەم هەڵبژاردنە چەندین درۆی ترتان بۆکەن، درۆ بۆ خەڵکی ترەکەن. دەسەڵات 27 ساڵە درۆ بۆ هاوڵاتیانی خۆیەکە وە ژیانی خەڵکی فەوتاندووە. کۆمەڵە هێزی تریش کە هەموو خەونەکانوێ بن بە خزمەکاری دەسەڵات بە هەمان شێوە هیوای خەڵکە کوژن. من تەنها یەک ئامانجم هەیە لەم کاریە و دڵنیام بەشی زۆری ئەوانی کە لە نەوەی نوێ لەگەڵمانان من خۆم وشایەتیە دەم کە هەمویان خەڵکانی خۆنەویست و خۆبەخشن و ئامانجێکی گەوریان هەیە. هەمومان ئێمە یەک ئامانجمان هەیە ئەویژەوەی وڵاتی خۆمان بگۆڕین. بۆی ئەم ئامانجەمان پێکین پێویستمان بە پشتیوانی خەڵکە. ئایا هاوڵاتیان پشتیوانیمان ەکەن یان نا لە داهاتوو تا وەڵامەکەی بینینەوە؟ ئایا هاوڵاتیان پشتیوانی ئەم دەسەڵاتە و خزمەکارەکانی دەسەڵات دەکەن یا پشتیوانی ئەم هێزە تازەیە ئەکەن کە خەونێکی گەوری هەیە؟ پشت بە خوای گەورە و بە هاوکاری هەمووتان لە دوو سێ مانگی داهاتووە دەیبینین و ئەنجامەکەی دەبینینەوە و من بەش بە حاڵی خۆم گەشت بینم ئەوەی کە نەوەی نوێ دەستی پێکرد لە ماوەی 4 مانگ توانی و ئەنجامە گەورەی هەبێ، دڵنیام لە 4 ساڵی داهاتوودا دەبێت یەکێک لە هێزە گەورە و کاریگەرەکانی ئەم ناوچەیە، نەک تەنها لە هەرێمی کوردستان، بگرە لە عێراق و لە دەوری عێراقیش حسابێکی وەها بۆ نەوەی نوێ کرێت، وەک ئەوەی کە ئیستش دەیبینین لە سەردان و لە بەسەرکردنەوەکانی نەوەی نوێدا کە پێشتر بۆم هێزانی تر نەکراوە. من سوپاسدانەکەم باکەتان لێ نەگرم بەجێ دێڵم بۆ پرسیارکردنی جەنابی